ئێستا کە وەرزی سەرماسۆڵێ و هیچ بڕەنەوتێکی سپیش بۆ هاوڵاتیان دابین نەکراوە، خواستی بەکارێنانی کارەبا لەلایەن هاوڵاتیانەوە بۆ خۆگەرمکردنەوە زیادی کردووە. بەڵام پێدانی کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان لە خراپترین دۆخدایە. جگە لە پاساوە دووبارەکانی حکومەت بۆ کەمبوونەوەی کارەبای نیشتیمانی چەند هۆکارێک تر لە پشت ئەو کێشەیەون کە گرنگترینیان سیاسەتی وەزارەتی سامانە سروشتیەکانە لە دابین نەکردنی سوتەمەنی پێویست بۆ وێستگەکانی کارەبا. کۆمپانیای ماس کە خاوەنی بەشی زۆری وێستگەکانی کارەبایە لە هەرێمی کوردستان توانای دابینکردنی لە ١٨٠ پێداویستی کارەبای هەرێمی هەیە، بەڵام بەهۆی پێنەدانی سوتەمەنی پێویستەوە ئێستا تەنها نیوەی وێستگەکانی کار دەکات و لە کۆی ٤٠٠٠ میگاوات کارەبا تەنها ٢٠٠٠ میگاوات کارەبا بەرهەم دەهێنێت. کۆمپانیای ماس خاوەنی ٢٤ وێستگەی بەرهەمهێنانی کارەبایە کە توانای بەرهەمهێنانی زیاتر لە ٤٠٠٠ میگاوات کارەبای هەیە. لە پارێزگای سلێمانی ٨ وێستگەی بەرهەمهێنانی کارەبای هەیە و تەنها ٤ وێستگەی کار دەکات. ٨ وێستگە لە سلێمانی توانای بەرهەمهێنانی ١٥٠٠ میگاواتی هەیە. ٨ وێستگە لە هەولێر توانای بەرهەمهێنانی ١٥٠٠ میگاوات کارەبای هەیە. دووەک ٨ وێستگەی کارەبای هەیە و توانای بەرهەمهێنانی نزیکەی ١٠٠٠ میگاوات کارەبای هەیە. بەهۆی نەبوونی گازوایل ئێستا تەنها ١٢ وێستگەی بەرهەمهێنانی کارەبا کار دەکات. هۆکاری دابین نەکردنی سوتەمەنی پێویست بۆ وێستگەکانی کارەبا بۆ کەمی بەرهەمهێنانی گازوایل دەگەڕێتەوە لە پاڵاوگەکاندا. بە جۆرێک پاڵاوگەی بازیان توانای پاڵاوتنی ٤٠٠٠ بەرمیل نەوتی خاوی هەیە لە ڕۆژێکدا، بەڵام تەنها ١٥٠٠ بەرمیل نەوتی خاوی پێدەدرێت لە ڕۆژێکدا. هەرچی پاڵاوگەی کەڵەکە ڕۆژانە توانای پاڵاوتنی ٩٠٠٠ بەرمیل نەوتی خاوی هەیە لە ڕۆژێکدا، بەڵام لە ئێستادا نزیکەی ٦٠٠٠ بەرمیل نەوتی خاوی پێدەدرێت. ئەوەش لە کاتێکدایە هەر بەرمیلێک نەوتی خاو لە کاتی پاڵاوتنیدا دوو هێندەی نرخی پێشووی دەگرێتەوە. پاڵاوگەی کەڵەک و بازیان توانای پاڵاوتنی ١٣٠٠٠ بەرمیل نەوتیان هەیە لە ڕۆژێکدا، بەڵام ئێستا کەمتر لە ٧٥٠٠ بەرمیل نەوتیان پێدەدرێت. ئەگەر نرخی بەرمیلێک نەوتی خاو لە بازار ٥٠ دۆلار بێت، لە کاتی پاڵاوتنیدا نزیکەی ١٠٠ دۆلار دەگرێتەوە. بە پێی وێدۆداچوونەکانی کێنێن، ئەگەر پاڵاوگەکان بە تەواوی توانای خۆیان کار بکەن، دەتوانن سوتەمەنی پێویست بۆ وێستگەکانی کارەبا و بەنزین و بەشێکی زۆری نەوتی سمی بۆ ماڵانیش دابین بکەن. ساڵانی رابردوو بەهۆی کارکردنی بەردەوامی پاڵاوگەکانەوە سوتەمەنی پێویست بۆ وێستگەکان دابین کراوە. ئەگەر حکومەت سوتەمەنی پێویست بۆ پاڵاوگەکانی ناوخۆ دابین بکات، پێویست ناکات گازوایل لە دەرەوە بکرێت بە نرخی زۆر بۆ وێستگەکانی بەرهەمهێنانی کارەبا. هونەر جەمال کێنێن.